بە کۆنتترۆلەری پلیستیشن 5 سۆنی ئۆتۆمبیلە نوێیەکە لێی خوڕی جیهانی یاری ڕاستیان لە بواری ئۆتۆمبیل تێکەڵ کرد و دەڵێن هەوڵ دەدەن داهاتووی ئۆتۆمبیل بکەنە ئەو ماڵی تێدا سەیری فیلم و یاریەکانی تێدا بکەین من ژیرم بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی 24 پلس پێشانگای CES دەستی پێکرد کە گەورەترین پێشانگای تەکنەلۆژی ساڵانە لە مانجی یەک دەکرێت کۆمپانیای سۆنی گروپ لە سەرجەم بوارەکانی خۆی لە تەکنەلۆژیای پلیستیشن کامێرە بەرەمێنانی فیلم و زنجیرە نوێترین داهێنانی خۆیان نمایش کرد سۆنی لەگەڵ کۆمپانیای هۆندا خەریکی دروستکردنی تەکنەلۆژیای نوێن بۆ ئۆتۆمبیل ئۆتۆمبیلەکەیان یاخود ئۆتۆمبیلە تاقیکاریەکەیان بە ناوی ئەفیلیا لەسەر ستەیج نیشاندا بە کۆنتترۆلەری پلیستیشن 5 لێیان خوڕێت هەرچەندە وتیان ئەمە تەنیا بۆ نیشاندانی تەکنەلۆژیای خۆکاریە بۆ لێخوڕنی ڕاستەقینە نییە بەڵام مەبەستی سۆنی ئەوە بوو ئۆتۆمبیلە خۆکارەکەیان دەتوانێت بە چەندین شێوەی جیاواز کۆنتترۆل بکرێت لەگەڵ کۆمپانی ئەپیک گەیمز ڕێککەوتن بە تەکنەلۆژیای ئەنریل ئینجن 5 داتای شار و ڕێگە وەکو یاری پلیستیشن وەربگرن و داتاکە بدنە ئەو ئۆتۆمبیلە تا زیرەکتر بێ و ژیری دەستکردەکەی بتوانێت خۆکارانە خۆی لێخوڕێت شۆفێر و سەرنشینەکانی ئیدی دانیشن و سەری فیلم و زنجیرە بکەن یان یاریەکانی پلیستیشن تاقی بکەنەوە. This is a PlayStation controller, DualSense. I'd like to talk about two topics, AI for ADAS and mobility as a creative entertainment space. Afira uses advanced sensing devices with image sensors, LiDAR, and radar. Here, we compare. بە کاتژمێرە زیرەکەکەی کار بە لاپتۆپەکەی دەکا ئەمە نوێترین ئەپلیکیشنە بە ناوی W Point بۆ کاتژمێرە زیرەکەکان بەم زوانە بەردەست دەبێت تۆری سینێت لە پێشانگای CES ئەو تەکنەلۆژیان تاقی کردەوە ئەو ئەپە بە بلوتوت لەسەر کاتژمێری زیرە کۆنێکتی لاپتۆپ و هەر ئامێرێک دەبێتەوە بلوتوتی هەبێت دەتوانێت کۆنێکتی بێ و کارەکانی بۆ بکە گرنگترینیان کۆمپیوتەرە ئەو ئەپە کاتژمێرە زیرەکە دەکاتە ماوسێکی بلوتوت و بە جوڵەی پەنجەکان دەتوانێت وەکو کلیکی ڕاست و چەپی ماوس کار بکە ئەم ئەپە ئێستا لە کاتژمێرە زیرەکەکانی ئاندروید بەردەستە و دەڵێن لە ماوەیەکی نزیکیش بۆ ئەپل واچ زیادی دەکەن. My wrist. I can turn the lights on or off just by tilting my wrist a certain way. It kind of works like a dimmer. So if I tilt my hand this way, the lights will dim and then they kind of get brighter as I go the other way. Now we are on a demo floor, so there are a lot of devices interacting, but I have tried this demo a couple of times computer. So if you have a laptop that you want to be able to control remotely and you don't want to have to be very precise on what I'm trying to manipulate. So for example, this works great on a big area like a YouTube video because you have a lot of space where you can click, but it is a bit harder to focus on individual buttons, although it does work. As you can see, I'm hovering over all of these buttons, and if I wanted to skip to the next video or something, I can do that. But it is a bit harder to control. نوێترین شاشەی چەماوەی سامسونگ هەمووان سەرسام دەکا و دەڵێ لە ماوەیەکی نزیکدا مۆبایلێک بڵاو دەکەینەوە یەک پارچە شاشە بێ و بە هەموو لایەکیشدا بنوشتێتەوە و هەڵبگیرێ سامسونگ چەند ساڵێکە پێشەنجی مۆبایلی نوشتاوەیە نوێترین تەکنەلۆژیای خۆی لە شاشەی چەماوە لە پێشەنگای CES نمایش کرد شاشەیەک سامسونگ بە فلکس نۆت ئەکستێندەبڵ ناوی دەهێنێ کە دەتوانێت تاوەکو 360 پلە بنوشتێنرێتەوە یا فۆڵ بکرێت شاشەکە دەتوانێت بەرگەی پلەی گەرمی تا 6 پلە بگرێت و تا ژێر 20 پلەی سلزیش هەرکار بکە شاشەکە ئۆڵێدا لە داهاتوو لەسەر مۆبایلەکانی سامسونگ یاخود هەر ئامێرێک کۆمپانیایەک بیەوێ کار دەکا. To the PC brand, so they might go, oh, high-band radius. So we're able to do that. Make sure I don't. And experience no pixel loss. And look at that.
گەورەترین تەلەڤیزیۆنی جیهان بە قەبارەی 115 ئینچ لەلایەن کۆمپانیای TCL لە پێشەنگای CES نمایش کرا. شاشەکە بە QM819G دەناسرێت. بە تەکنۆلۆژیای پیکسلی مینی LED دروست کراوە. شاشەکە تەنیا بۆ نمایش نییە، بڕیار لە چەند مانجی داهاتوو لە ئەمریکا دەست بە فرۆشتن بکە، بەڵام هێشتا نرخەکەشی ئاشکرا نەکراوە. TCL ئەم ساڵ بە تەکنۆلۆژیای پێشکەوتوو و زەبەلاح ڕکابەری سامسونگ و LG کرد لە بواری شاشە، بەتابەتیش نەوەیەکی نوێی تیڤیەکانی QG کە تا 120 هرتز بەرز دەبنەوە بە هەبوونی تەکنۆلۆژیای QLED خاوەنی سپیکەری 6.2.2 دۆڵبی ئاتمۆسن کە نوێترین جۆری سپیکەر لە ناو تیڤیەکەش هەیە. جگە لەمانە TCL دەڵێ دوو مۆبایلی نوێی 5Gمان لە بەرهەمێنانە و لە چەند مانجی داهاتوو نمایشی دەکەن بەشە لە کۆنفرانسەکەیان ببین. So let me show you the first product where we introduced this Next Paper 14, this Next Paper display technology. That's a very large tablet. That's the Next Paper 14 Pro, which is incorporating this Next Paper 3.0 display technology on a beautiful 14-inch 2.8K 120 Hz screen. It has a huge battery and also CPL technology built in. One thing I didn't mention, which we have introduced, probably you're traveling with tablets, PCs, phones, etc. Yes. Probably also an e-reader. Yep. We have a very nice functionality built in, which is a little button up here, and you can turn this. ئەو ئاوێنە سحراویەی پێت دەڵێ ددانەکانە کێشەیان چییە؟ چۆن چارەسەریش وەردەگرین. ئەمە ماجیک میرۆر یاخود ئاوێنەی جادوویە لەلایەن کۆمپانیایەک بە ناوی نورالۆجیکس دروست دەکرێت، سکانی دوومچاو دەکە، سکانی سووڕی خوێن لە دوومچای مرۆڤ دەکە، ئەوە دەتوانێت وێنەی ددانەکان بگرێ و شیکاریان بۆ بکە و بەکارهێنانی ژیری دەستکرد و داتای پزیشکی کە لەسەر کۆمپیوتەرەکەی دانراوە. تەنانەت دەتوانێت پێت بڵێ پێویستە چی بکەی گەر کێشەیەک لە دەموچاو یان ددانەکانت هەبێت. ئەوەی گرنگە ئەوەیە ئەو ئاوێنەیە هەر ئاوێنەشە بە هەبوونی کامێرا شاشە بە خۆتی تێدا دەبینی. Uncomfortably close to this super close, screen. super close. And then it's going to start the scan. There we go. There we go. So you can sit back and relax. And it's all cloud-based, so it's sending your facial scan up to the cloud and analyzing the data. So within a second here, we'll have your full picture. Fantastic. Look at how quick that بووە فەرمی و ئامێرە گرانبەهاکەی ئەپڵ لە دووی مانجی دوو بە نرخی $3,500 فرۆشتنی دەست پێ دەکات. بەڕێوەبەری گشتی ئەپڵ تیم کوک دەڵێ سەردەمی کۆمپیوتەری هەوایی دەستی پێکرد. کۆمپیوتەری سپیشل یاخود هەوایی واتە تێکەڵکردنی واقع و دیجیتال. ئەو هێدسێتەی ئەپڵ VR و AR بە هەبوونی کامێرا و سنسەر دەتوانێت چواردەورت نیشان بدە. خاوەنی دوو شاشەی 4K بۆ هەر چاوێک لە ڕێگەیەوە دەتوانی سەیری بەرهەمی فیلم و زنجیرەکان و یاریەکان بکەن و هیچ کۆنترۆلەرێک یاخود دەستکێکشی نییە بە پەنجە و بە دەنگ کۆنترۆلی تەواوی دەکرێت. ئەو ئامێرە بە ناوی ڤیژن پرۆیە کە گرانترین بەرهەمی ئەپڵە کە کۆمپیوتەر نەبێ بڵاوی بکاتەوە لە مێژوودا. ئەپڵ دەڵێ دوای ئایفۆن مۆدێلی ئەو ئامێرەیە تەکنۆلۆژیا بباتە ئاستێکی دیکە. Let go your conscious self and act on instinct. Roads? Where we're going, we don't need roads. To make all these digital experiences feel real in your space takes an extraordinary amount of technology. Yet Apple Vision Pro is remarkably compact and beautiful. کۆمپیوتەرێکی دیکەی هەوایی دەیەوێت ڕکابەری ئامێرەکەی ئەپڵ بکە بە یەک لە سەرسەی نرخەکەشی ئەمە ئامێری X-Rail Air 2 Ultra کە ناوێکی زۆر درێژی هەیە بەڵام خاوەنی مواصفاتی بەهێزیشە. بە پرۆسەسەری کوالکام دەتوانێت هێزی کۆمپیوتەرێکی لاپتۆپ بدات. هەرچەندە هێشتا سەرجەم مواصفاتەکە و وردەکاریەکانیشی نازانی بەڵام کۆمپانیای X-Rail دەڵێ ئەو چاویلگەیە گەرچی بچووکە هێزێکی تەواوی دەبێت بۆ کردنەوەی ئەپەکان و یاریەکان لە هێزی مۆبایلی زیاترە بەقەت لاپتۆپێکی $600 جا ئەو چاویلگەیە نرخەکەی $700 دەبێت. بڕیارە لە کاتێکی ئەم ساڵ بڵاوی بکەنەوە. And choose the nose pad that gives you a full, clear image.
If needed, you can order prescription lenses from our official partner. Remove your nose pad to insert your prescription lenses. Then reinstall it back into your AR glasses. Your AR glasses have 3 adjustable temple positions to help you find the perfect viewing angle. Please be careful not to overbend the temples. Make sure you use the official X-Real USB cable to ensure a stable connection. Connect the angled connector to the glasses. Use your AR glasses with the light dimmer to block the ambient light to get a more immersive experience. In the default mode, single-click the up-down button to adjust the display brightness. Long press the down button for 2 seconds to switch modes from brightness to volume. سۆنیش هاتە ناو یاریەکە ئەویش میکسد ریاڵەتیەکی ئاشکرا کرد بەڵام ئی سۆنی تایبەتە بە پەرپێدەران واتە ئەو هێدسێتەی سۆنی دروستی دەکەم بۆ خەڵکی یاسایی نییە بەڵکو بۆ ئەو کەسانەیە یاریەکان دروست دەکەن یاخود ئەپلیکیشنەکان دروست دەکەن بۆ هێدسێتی دیکەی وەکو ئەوەی بینیمان ئەپڵ یاخود کۆمپانیەکانی دیکە بڵاوی دەکەنەوە. سۆنی پارەیەکی زۆری لە بەرهەمێنانی ئەو هێدسێتە دروست کردووە یاخود سرف کردو و دەڵێ هێدسێتەکە نرخی هەرزان نابێت بەڵام تایبەتە بە پەرپێدەرەکان وە سەردەم تەکنەلۆژیاکانی تێدا دەبێن بۆ کۆنتڕۆلکردنی ئەپلیکیشن یاخود یاریەکان لە هەوا واتە بە جوڵەی دەست چاو وەروە دەنگ کاریگەرە بەشێ لە دیمەنەکانی ببینن بزان چۆن کار دەکات. ئەم ئامێرە دەتوانێت پلەی گەرمی منداڵ لێدانی دڵ ڕێژەی ئۆکسزیینی خوێن و چەندین کاری دیکەی تەندروستی بکە و داتاکانیش پێت دەدا بۆ ئەوەی گەرنمونە منداڵەکەت نەخۆش بێ بزانێت چیەتی پێشەوە بیبێتە لای پزیشک. کۆمپانیای وثینگز لە پێشانگای CES ئامێری تێڵە هێڵفی ئاشکرا کرد ئامێرێک لەگەڵ کۆمپانیای نۆکیا دروستی دەکات کە نۆکیا ئێستا لە بازاری مۆبایل تۆزێ دوورە و خەریکی کاری دیکەیە. ئەو ئامێرە بەقەت کۆنتترۆلەری تیڤەکە خاوەنی سێنسەری پێشکەوتووە دەتوانرێن لەسەر سەردا بندرێ بۆ پەیوانی پلەی گەرمی داتاکەش بۆ ئەپی مۆبایلەکە دەنێرێ سەر مۆبایل تاوەکو ئاگدارت بکاتەوە کە نەخۆشەکە لەوانەیە ئەو نەخۆشی هەبێت و پێوانی لێدانی دڵ یاخود ECG و ڕێژەی ئۆکسزیینی خوێنیش هەژمار دەکات و دەتوانێت داتاکان بنێرێتە سەر مۆبایل. بە USB Type-C کۆنێکتی ئۆدیۆ جاکێک دەکرێت گەر بتەوێت گوێ لە ترپەی دڵ یان دەنجی هەناوی کەسێک بێ بۆ شیکاریکردن. ئامێرەکە بڕیارە لە کاتێکی ئەم ساڵ ئاشکرا بکرێت. بەهێزترین مۆبایلی گەیمینگ هێشتا بەهێزتر دەبێت ئەمە ناو نیشانی کۆمپانیای ئەیسوس بوو لە پێشەنگای CES ئەم ساڵ لە شاری لاس ڤێگاس مۆدێلی ڕۆک فۆن هەشتی ئاشکرا کرد کە خاوەنی نوێترین پرۆسەسەری سناپدراگنە لەگەڵ بەرزکردنەوەی دژە ئاو و خۆڵەکەی بۆ IP68 شاشەیەکی ڕووناکتر و ناوێکی پڕۆ. ئەم نەوەیە نوێیە بە 3 جۆری ڕۆک هەشت بەردەست دەبن و پڕۆیەکە بێگومان بەرزترینە کە خاوەنی شاشەیەکی 6.7 ئینچی ئۆڵێدی 165 هێرتزی ڕووناکی شاشەی تا 2500 نیتە بە پرۆسەسەری سناپدراگنی 8 جێن 3 کار دەکەم پاتریەکەی 5500 میلیان پێرە و فاست شارجی 65 واتە کە بڕیارە لە مانجی داهاتوو لە ئەوروپا و ئەمریکا بڵاو بکرێتەوە.
BMW پێی وایە خەڵکی دایانەوێت لەناو ئۆتۆمبیلەکانیان ڤیدۆ یاریەکان بکەن بۆیەش کۆنسۆڵێکی یاریکردنی لەناو ئۆتۆمبیلەکانیان دادەنێن و بە مۆبایلیش وەکو کۆنترۆلەر لەگەڵی کار بکە. BMW بەم تەکنەلۆژیایە بەشداری CES کرد. ناوی لێناوە یاریکردن لەناو ئۆتۆمبیل. خاوەنی شاشەیەکی گەورەی ئینفۆتەیمنتە، هێزی گرافیکەکەشی هێشتا نازانیت چەندە، پێشبینی دەکەین بەقەت ئایپادێک هێزی هەبێ. BMW ڕایگەیاند. پێمان وایە نەوەی داهاتووی جیهان ناتوانن بەبێ یاریکردن چێژ لە لێخڕینی ئۆتۆمبیل یان گەشتە درێژەکان وەرگن. بۆیش لە ئێستاوە ئامادەکاری بۆ ئەو نەوەیە داهاتووە دەکەین بە دروستکردنی کۆنسۆڵێکی گەیمینگ لەناو ئۆتۆمبیلەکانمان. بۆ یاریەکان بە شێوەی سۆڵە واتە تەنیا لەگەڵ سپلیت سکرین واتە دوو شاشەیی و مۆبایلەکانی وەکو کۆنترۆلەر دەتوانرێت بەکاربهێنرێت. هەرچەندە BMW یەکەم ئۆتۆمبیل نییە کارێکی لەو شێوەیە بکەم، ئۆتۆمبیلێکی وەکو تێسلا دەتوانێت یاریەکانی PC بەقەت گرافیکی PlayStation 5 پلی بکات. بەڵام هێشتا دیار نییە تا چەند لە داهاتوو سەرکەوتوو دەبن. دوو فلم و یاریەکی نوێی میکی ماوز ئاشکرا کرا و یەکەم ترۆلەری یاریەکەش بە ناوی ئینفستیشن ئۆریجن ئاشکرا کرا. هەرچەندە میکی ماوز کارکتەرێکی سەرەکی کۆمپانیای دیزنیە و لۆگۆی کۆمپانیاکەیە بۆ 100 ساڵ، بەڵام بەهۆی یاسای کۆپیڕایتی ئەمریکی هەر بەرهەمێکی دوای 100 ساڵ دەبێتە مڵکی گشتی و لە خاوەندارێتی دەردەچێت. بۆیش خەڵکێکی دیکە دەتوانێت فیلم و یاری دروست بکەن بێ ئەوەی پارە بدەنە دیزنی. جاتەنیام چەند کاژمێرێک لە بوونە گشتی کارکتەری میکی ماوز دوو فیلمی ترسناکی هۆلیوود بۆ کارکتەر ئاشکرا کرا و یاریش ترسناکی شاشراکرا بە ناوی ئینفستیشن 88 کە ئەمڕۆ ناوەکەی گۆڕدرا بۆ ئینفستیشن ئۆریژن بەهۆی ئەوەی لە ئۆنلاین دەڵێن ژمارە 88 دژ بە جووەکان وەسف دەکرێت. ستودیۆی دروستکرد ناچار بوو ناوەکەی بگۆڕێت. یاریەکە ترسناکە کارکتەرێکی هاوشێوەی میکی ماوز نیشان دەدا بەشێکی ببێت. Thanks for coming out. We've got a bit of an infestation here at the storage facility. I thought it was just rodents, but there's something else in here. There's nests. They're everywhere. We tried to take care of it ourselves, but things have escalated. یەکەم تریلەری وەرزی دووەمی زنجیرەی ئارکین لەلایەن نێتفلیکسەوە بڵاو کرێەوە و بڕیارە لە کاتێکی ئەمساڵ بڵاو بکرێتەوە. هەرچەندە نازانین کەی بڵاو دەکرێتەوە، بەڵام ئیدی ئەمساڵ بڵاو دەکرێتەوە و نازانین چەند ئەڵقەشە. بەڵام بەڵێن دەدەن چیرۆکە گشتیەکە تەواو بکەن وەروەها چەندین کارکتەری جیهانی لیگ ئۆف لێجندزمان پێنیشان بدەن. بەرهەمهێنانی فیلمەکەی ماینکرافت بەردەوامە و بڕیارە وێنەگرتن لە چەند ڕۆژی داهاتوو دەست پێ بکە کە جەیسن مەمەوا تێدا پاڵەوانەوە ئاشکرا کرا جاک بلاک ڕۆلی ستیڤی لە یاری ماینکرافت کە بەناوبانگە لەو فیلمە ڕۆڵەکەی دەگیڕێ. هێشتا نازانی شێوەی کارکتەرەکان یاخود ئەکتەرەکان لە فیلمەکەی ماینکرافت چۆن دەبێت لەبەرەوە یاریەکە شێوێکی چوارگۆشەیی هەیە، بەڵام بڕیارە فیلمی ماینکرافت لە ساڵی 2025 لەلایەن هۆلیوودەوە بڵاو بکرێتەوە. کۆمپانیای WB Games دڵخۆشن و خۆشحاڵن و ڕایانگەیاندکەوە یاری هاگوارتس لێگەسی زیاتر لە 22 میلیۆن کۆپی لێفرۆشراوە کە پڕفرۆشترین یاریە لە ساڵی 2023 و لە 2024ش لەم چەند ڕۆژە ژمارەیەکی زۆری لێفرۆشراوە. WB Games یارێکی نوێی هاگوارتسیان ئاشکرا کرد بە ناوی کویرش کە یارێکی ئۆنلاینە، بەڵام وتیان سوپاسی هەموو هەواداران دەکەن کە پژگیرێکی گەورەیان لە یاری هاگوارتس لێگەسی کرد. We've devised something extraordinary to ensure your success.
A lot to absorb on your first day. Can't believe I'm here. Professor Weasley has asked that your professors give you instruction outside of the ordinary curriculum. You have much to learn. You have the benefit of an exceptionally skilled team of witches and wizards to guide you. A surprised opponent isn't weak. خۆشەویستان 24 پلەسم پێشەشکردن تەسبی ئێوارە بەخەگەورتان سپێرم خوداتان لەگەڵ.